بامادەبوونە هەڤال هەرێم کەمال ئاغا ئەندامی سەرکردەتیە یەکەتی نیشتیمانی کوردستان و هەڤال جەمیل خدر عەبدال بەرپرسێ مەلبەندێ پازە یەکەتی نیشتیمانی کوردستان لە شنگال و ژمارەکە زەلامین ئاینی و ڕێسپی و ماقولێن دەڤەرێ ساڵڤەگەرا خودێژێ رازی شێخ جندۆ کو کەسایەتێکی بەرناز جیڤاکە ئێزیدی دەهاتە پڕێڤە برن. دیارە ئەمڕۆ ساڵیادی خواڵی خۆش بوو شێخ جندۆیە کە کەسایەتێکی برایانی ئێزدی بوو لە دەڤەری وڵات. ئەمڕۆ بەشداریمان لەگەر مەلبەندی شنگال کاک جەمیل خدر و ستاف و یان هەڤاڵانی مەلبەندی شنگال کۆمەلایەتی بۆ ئەم مەراسیمە دیارە شێخ جندۆ یەکێک لەو کەسایەتیە شۆڕەجێرانەی دەڤەری بادینان و شنگال و دەڤەری وڵات کە ئەم بەرەی ئاو لە ڕابردوو یان ژیانی سیاسی لە سەرەتا هەم لە وەکو پێشمەگەی چالاک لە شۆڕشی ئەیلول و دواتر بەشداری کردووە لە شۆڕشی نوێ گەلەکەمان وەکو ڕێخستنی دێرین وەکو کەسایەتێکی کۆمەلایەتیش بەهێز لە ئاراستەی شۆڕەجێڕی و نەتەوایەتی هەردەم شێخ جندۆ یەکێک بۆ لەوانەی کە بە ئاراستەی کارێکی نەتەوایەتی نیشتیمانی لەم دەڤەرە بەردەوام بوو. ژلایەکلیوە بەرپرسێ مەلبەندە شنگال هەڤال جەمیل خدر عەبدال وەسە بەحسا خودێژێ رازی شێخ جندۆ شێخ کۆبەوە دەکات. دیارە ئیرۆ ساڵێک دەرباز بوو ساڵێک پەر بوو لەسەر خودێژێ رازی شێخ جندۆ و ئەمرێ خودێ کرد ساڵێکی بەرینۆکە ئەم ئیرۆ ساڵ بەگەڕاوین وێ بوونێ ساختکەین ئەم لێرەت بێژین جێوی بەهەش بتن خودێ بڕەحمێنتن شێخ جندۆ کەساتیەکی نافداری وێ دەڤەرێ بوت نافێ ئێزدیادا و دیارە دەور و ڕۆڵێ خۆ کار و بارێت جڤاکیش دەهابوو و ئالەیەکی دیش دڤەژ ئالیێ ماوەک یەکەتی نیشتیمانیژی کادرێکی چاراکی یەکەتی نیشتیمانی کوردستان بوو لێ دەڤەرێ و بدرێژایە وەختی گەل مەبوو هەر کار و چارێکێک و پێداویستیەک مەڤیا بە تایبەتی لە ئالیە کۆمەڵایەتی شێخ جندۆ حزوریایی هەبووە دەرگەی ماڵاویژی ڤەکری بوو. مالباتا خودێژێ رازیژی سۆپاسیا شاندن یەکەتی نیشتیمانی کوردستان کرد و دیسان وان کەسێن پەشدار بن درێ و ڕسمێن ساڵڤەگەرا خودێژێ رازی شێخ جندۆدا کرین. پشتی بۆرینە ساڵێکە سەر سەرڤەگەریە شێخ جندۆ شێخ کۆبۆ کادرێ دێرینێ یەکەتی نیشتیمانی کوردستان و کارگیری کۆمەڵاتیە ناوەندە دۆکە یەکەتی نیشتیمانی کوردستان ئەڤڕۆ ڕێ و ڕسمێ ساڵڤەگەرا خودێژێ رازی شێخ جندۆ لە کۆمەلگا خانگی لە هۆڵا هەوێریە بەڕێوە چۆ بەسەرپەرشتیە شاندە یەکەتی نیشتیمانی کوردستان و بەسەرپەرشتیە بەڕێز هەرێم کەمال ئاغا بەرپرسێ مەلبەندێ چارێ ڕێخستنا دۆک و ئەندامی سەرکردەتیە یەکەتی نیشتیمانی کوردستان و شاندێ دیگەلدا هەر بە دیسان ئەڤرێ ڕسمە ڕێوە چۆن بەسەرپەرشتیە ڕیسپی و ماقولێن گوند و دەڤەرێن هەوێریە بڕێیا کەنالێنەوە سوپاس بۆ هەر کەسێکی پەشداری ساڵڤەگەر و ڕێڕسمە ساڵڤەگەرا شێخ جندۆ شێخ کۆبە دەکردی خودێژێ رازی. دەزانین کو شێخ جندۆ شێخ کۆبە کەساتێکی نێزیکی هەڤال مام جەلال بوو دیسان ئێکژی کادرێن هەرێم دڵسۆزێن یەکەتی نیشتیمانی کوردستان بوو دیسان کەساتێکی بەرناز بوو جیڤاکا کوردەواریەدا لەوڕا مالباتەویژی دانا دیارکردن کو ئەو دێلسەر ڕێبازە بابێ خۆ و ڕێبازە هەڤال مام جەلال بەردەوامیەکەن. ئەکرەم دەروێش کەناڵێ بادینان سات کۆمەلگەها خانکێ.